لەبارەی ئەم ڕووداوە لە سلێمانی کە ڕوویدا نوێترین زانیاریەکان لە هۆڤان ڕەفات پەیامنێری ڕوودا و لە سلێمانی وەردەگرین. هۆڤان چۆنە تا ئێستا ناسنامەیەم کچە دیار نییە چۆن کە سوکارەکەی ئەگەر لە سلێمانی بن بە دوای داناگەڕێن. سنوور سلاوتان نەبێت نزیکی شش کاژێرونی بۆ حوت کاژێر دەبێت ئەو تەرمەی کە هیە و کچە بووە و لە سەر پردی وڵوبە کۆتۆتە خوار و جیانی لەدەستداوە تاوەکو ئێستا لە پزیشکی دادی سلێمانی واتە نزیکەی حوت کاژێر دەبێت. ئەوە بەلای پۆلیسی سلێمانیشەوە سێرەوە بەلای من قسم لەگەڵ هەندێک لە کارمەندانی پزیشکی دادی سلێمانیش کرد لێرە ئەمانیش بەلایانەوە سێرەکە کچێک لەو تەمەەدا کە خوێندکار و بێت جروبەرگی خوێندکاری لە بەراو بێت چۆن تاوە کێستا کە سوکارەکەی نەیان زانیوە بە مەرجێک لە هەموو ڕاگەیاندنەکانی شەوە باس کراوە هەواڵەکە بڵاوبووەتەوە زیاتر لە حەوت کاژێرە. من قسەم لەگەڵ وتێبێژی پۆلیسی سلێمانی کردوتی یەگەرتاوەکو ئەم شەو کاژێر بۆ دە لەو نێوەندا خێزانەکەی ئاشکرانە بن نێن کەس نەیەت سۆراخێکی ئەم کچە بکات ناچارە نوێنەی پۆشاکەکانی و کچەی کە لە بەری دابووە لەگەڵ وێنەی ئەو کە دەستە و کەلوپەلا نەی خوێندکاریانی کە پێی بووە لە میدیاکانەوە و لە پێجی فەرمی بە ڕێبەراتی پۆلیسی سلێمانی خۆیانەوە عەرزی بکەن نیشانی بدەن بۆ ئەوەی ئەگەر کە سوکارەکەی ئەوە ببینن ئەنج بۆ دۆزینەوەکەی ئاسانتر بێ بەڵام تاوەکو کاتی کە ئێستا من قسە لەگەڵەوە دەکەم تەرمەکەی نەدۆزراوەت کە سوکاری ئەو کچە کە تەرمەکەی لێنە نەدۆزراونەوە. گەر کاتەوە من حەزەکەم باسێکی ڕووداوەکەش بکەم بە قسەی هەندێک لە شایەت حاڵەکانم کچە نزیکی کاژێر نونیو بووە ئەو ڕێگەیە کە ئاچێت تاپخانەی لەبەردا بووە. باشە ئێستا تاپخانە هەیە ئەم کچە لەکوێ بووە بۆ کوێ ڕۆیشتووە چۆن ئەو جلەی لەبەر بووە؟ بەڵێ سنووروییستم ئەوە باس بکەم ئەم کچە تەمەنی لە 16 بۆ 18 ساڵدایە بە پێی شێوە و ڕوخسار و لاشە یانی پۆلیسی سلێمانیش هەروای وتووە ئێستاش تەنها دەوامی پۆلی 12 هەیە بۆیە ئەگەر خوێندکار بێت دەبێت خوێندکاری پۆلی 12 بێت چونکە پۆلەکانی تریش پۆلە ناکۆتەکانیشیش تاقیکردنەوەیکیان نییە و لەو نزیکانش بەڵە پێدەچێت خوێندکاری پۆلی 12 بێت و لەو چەند شوێنش چەند خوێندرگەیەک ئێمە لە دوان لە خوێندگەکانیشمان پرسی وتیان خوێندکاری ئێمە شتێکی وای لێ بەسەر ناتوە خوێندکاری بۆ منە غیابوومان نییە تاوەکو بە دوواداچوونی بۆ بکەین بۆی ئەمەش تۆزە ئیشەکەی سەختتر کردووە بەڵامەوەی کە هەیە تەنها چەند شاد خاڵێکی کەمن ژمارەیان دوو کەسە بە پۆلیسی سلێمانیان وتووە ئەمڕۆ ئەو کچە چەند خولەکێک لەسەر ئەو پردە بووە دواتر خۆی فرەداوەتە خوارواتە کەوتنە خوارەوەی ئاساینەوەکوی فرەداوەتە خوارەوەدەستداوە ئەو شۆفێری ئۆتۆمبیلەکەش دەستگیر کراوە هیچ زانیاریەک نییە و ئەو شۆفێری هیچی نەوتوە لە باری ڕووداوەکەوە. ئەوە دوو باز دەکەم سنوور ڕووداوەکە گوم بەسی کاتژێر نونی و بۆ شقامە خۆ دەزانی شقامێکی زۆر خێرەیە شقامی دەرچوونە لە سلێمانی بەرەوپارێزگای هەڵەبجە ئیداری گەرمیان قەزای قەرەداخ و شقامێکی زۆر خێرەیە یعنی ئۆتۆمبیل بە ئۆتۆماتیکی زیاتر دەڕوا لەو شقامە ئەم ئۆتۆمبیلانەش نیان بینیوە کە لەسەر پردەکە چونکە لە بەشی ناوەندی پردەکە و خۆی فرەداوەتە خوارەوە واتە ئەو بینەی کە هەردوو پردەکە لە یەک جیا دەکاتەوە پردی هاتن و چوونەکە نەک لەسەر ڕووکاری دەرەوەی پردی هاتن یان چوون خۆی لاابێتە خوار بەڵکو لە ناوەڕاستەکەی خۆی لاوەتە خوارە بووە لە هیچ کام لەو دیوانی کە ئۆتۆمبیل بەژێریدا دەڕوا دیار نەبووە تاوەکو ئەو کاتێک کەوتۆسەەر ینی ئەو کاتێککە خوێڵداوە کەوتوتە سەر ئۆتۆمبیلەکە و کاتە ئۆتۆمبیلەکانی دیکەش بینیویانە بۆە هیچ کەسێک نی پێش ڕووداوەکە شۆفێرەکان نەیان بینیوە و نەیان زانیوە کەسێک بەتەمای لێەوە خۆڤان پزیشکەکان لەوبارەوەڵێن ڕووداوەکە بانقەز بووە بەمەبەست بووە ئۆتۆمبیلەکەی لە بنکەی پۆلیسی باشە ئەو دوو باسەکەم ئەو کاتێککە کەوتۆدە سەر ئۆتۆمبیلەکە ئۆتۆمبیلێکی جۆری تەکسی بووە تەکسی کەرکک بووە چون قڕێکی پرتەقالی لە تەکسی پارێزگەکان لێرەمی کوردستان ناچێت شۆفێرەکەشی هەر کووردە ئەفسەری پۆلیسە ئێستا لە کاژێر نونیەوە ئەویش لە بنکەی پۆلیسی سەیوان دەست بەسرە خانەوادەکەشی لەوێ بوون کورد بوون هەڵبەت شۆفێرەکەش کووردە باسییان لەوە کردووە کە ئەم کوڕێوانی چ ئاگای لێ نەبوو کاتێککە ئەم کشەکەوتۆتە سەر ئۆتۆمبیلەکان بە پێشی شاکەوتۆتە سەر ئۆتۆمبیلەکە بۆی بەشی بۆنی دی پێشەوەی ئۆتۆمبیلەکەش هەمووی وەک دەڵی خۆپاوە زیانی پێگەشتووە بەشی پێشی ئۆتۆمبیلە کۆتە بەڵام هیچ کام لەو شۆفێرانە بەدوادانەکانی پۆلیس و ئێستا کە تۆ لە نەخۆشخانەی پزیشکەکان چێڵن ئایا ڕووداوەکە تەنیا ڕێکەوت بۆ یاخود بەمەبەست ڕوویداوە یعنی ئەم کچە ڕووداوەکە خۆکوژی بووە پزیشکی دادی سلێمانی
پزیشکی دادی سلمانی تا او کوسته هیچ شتێکی نەوت ولە سەرەوەی کە خودکوژی بوو یا خود کەوت نەخوارەوە و یا خود هەڵدرا نەخوارەوە. بەڵام پۆلیسی سلێمانی ئەڵێ ئێمە دوو شایەت حاڵمان هەیە کە کەسێکیان شۆفێرە کە ئەو کە تسێتریشیان وەکو باخەوان و ئەوانە بە لە باخەکانی نزیک ئەو پردە ئەوان بینیوانە کە ئەم کچە خۆی هەڵداوەتە خوارەوە. واتە قسەکان تەنها ئەوەی من لە قسەم لەگەڵ وتبێژی پۆلیسی ئیش کرد بۆی کە سەری کامێرە چاودێرەکانیان کردووە نزیکرەوە، وتی ئێمە تاوەکو کاتێک کە کەس و کارەکەی ئاشکرانە بێت ناتوانێ زانیاری ئەوە بین کە لە کامێرە چاودێرەکانەوە چی دیارە. بۆ ئێستا هەم پۆلیسی سلێمانی هەم ئەو کەسانی کە لێرەن لە پزیشکی دادی سلێمانی هەم خەڵکێکی زۆری چاوەڕێن کە بزان کۆتایی ئەم ڕووداوە چی دەبێت کە کەس و کارەکەی ئاشکرا دەبێت. تا ئێستا ناسنامەیەم چە دیار نیە و کەس لێی ناپرسێت کەس و کاری دیار نیە. دەمەوێت بپرسمانی چۆن پۆلیس ئەمە ئاشکرا دەکات، چۆن هەوڵ دەدەن کە ئەمە بناسنەوە، ئایا وێنەی بڵاوەکەنەوە یاخود دەموچاوی تێک چۆیان نا دەناسرێتەوە؟ شتێک هەیە کە کەس و کارەکەی بیناسنەوە؟ دەموچاوی بەتاوەتی تێک چووە چونکە بە پێش کۆتوتە سەر ئۆتۆمبیلەکە. ئەگەر وێنەی بڵاوکەنەوە بە دڵنیایەوە بەشی ئەوە پێوی ماوە کە دەموچاوی ینی کەس و کارەکەی بناسنەوە. بەڵام پۆلیسی سلێمانی وەک بۆم باس کردی بڕیاری داوەگەرتاوە کو کاژێر نۆی ئەمشە و کەس و کارەکەی نێن سۆراخێکی ئەم کچیان نەکەن وێنەی پۆشاکەکانی و ئەو جزدانە پچکۆلەی کە پێی بووە کیفێکی پێ بووە کە لاستیک و قەڵەمەوانی تێدا بووە کە ڕستەی خوێندکاری تێدا بوو ئەو دوانە بڵاوەکەنەوە بەشکم کەسێکی خزمێکی کەس و کارێکی بیناسنەوە. جینا تاوەکو ئەو کاتێک کە خانەوادەکەی دێن بۆ سۆراخکردنی تاوکو کاتێک ئەوان خۆیان ئاشکرا دەکەن تەرمەکەی لێرە دەبێت لە پزیشکی دادی سلێمانی. زۆر سوپاس بۆ زانیاریەکانت هۆڤان ڕەفات، پامنێری ڕووداو لە سلێمانی لە بوڵتنەکانی داهاتوو. بێگومان هەر زانیاریەکە بێ بۆ بینەرانی ڕووداوە شکرایەکەین. سوپاس.